نەتەوەکانی کارکوب دابەش دەکرێن و کورد شش کورسی و نەتەوەکانی دیکەی شارەکە شش کورسی دیکەی پەرلەمانیان بەردەکەوێ. ڕێگە پێدراوی لیستی یەکێتی نیشتیمانی کوردستان لە کارکووکە و دەنگۆیانی بەبێ بنەما و نادروست ناوبرد. لەگەڵ بڵاوبوونەوەی ئەنجامە بەرایەکانی هەڵبژاردن و دەرکەوتنی ڕێژەی دەنگی کورد لە شاری کەرکووک، دەنگۆی دابەشکردنی کورسیەکانی کەرکووک بەسەر نەتەوەکانە بڵاو بووە. گوایە شەش کورسی دەدرێت بە کورد و شەشش بە نەتەوەکانی دیکەی شارەکە دەدرێت. ڕێگە پێدراوی لیستی یەکێتی نیشتیمانی کوردستانیش پێی وایە ئەم دەنگۆیانە جگەلەوەی تەنها بۆ ڕستکردن و بێزارکردنی دەنگدەرانی کوردە لە شاری کەرکووک و هیچ بنەمایەکیشی نییە. وتیشی وەکو یەکێتی نیشتیمانی کوردستان سازت لەسەر یەک دەنگی کوردی شارەکە ناکەین و لە هیچ کەس ولانیشی قبوڵ ناکەین کاری لەو جۆرە بکات. لە سیاسەتە توافق هەیە، بەس لە دەنگدانە و لە ژمارەدانی دەنگدانە توافق نییە. شتێک نییە ناوی توافق بێ. بۆیە ئەگەر هەش بێت توافق، ئێمە ساجد لەسەر یەک دەنگێک ناکەین. چونکە دەنگێک مانای زۆری هەیە. ئەو پیاوە پیرە، ئەو ژنە پەکەوتەیە، ئەو کەسە نەخۆشە. بۆ حاڵە کە چۆتە سەر سندوقی دەنگدان دەنگێکی بۆ ئێمە داوە دڵنیان دەکەینەوە. دەنگدەرەکانی ئێمە سازش چۆن لەسەر کەرکووک نەمان کردووە لە کۆنەوە، شەڕمان لەسەری کردووە. تەنەها شەهیدمان داوە، تەنەها خەڵک لە پێناوی کەرکووک و کوردستانە جیانی بەخت کردووە. ئێمە سازش ناکەین لەسەر تەنها دەنگێک. دڵنیاتان دەکەمەوە دەنگدەرانی یەکێتی، دەنگدەرانی لایەنگرانی یەکێتی شتی واڕوونادا و ئێمە سازش ناکەین. شارەزایەکی بواری هەڵبژاردن و ڕۆژنامەنووسێکیش تاکید دەکەنەوە لە پرۆسەی دیموکراسی و هەڵبژاردندا کاریشی لەو جۆرە ڕێگە پێدراو نییە و ئەو هەنگاوەشیان بە مەترسیدار بۆ سەر پرۆسەی دیموکراسی وەسف کرد. ناکرێ سازش لەسەر تەنها یەک دەنگی کەرکووشی بکرێت کە دەنگی داوە باش لستێ بێ بە تایبەتی دەنگی دەنگدەری کەرکووشی کورد کە دەنگی داوە بە لستە کوردەکان. ناکرێ سازش بکرێ وەوانەی کە قسە لەسەر واکەن گوایە وەکو 2010 ئەبێ کورسیەکان لە نێوان کورد و باقی پێکاتەکان دابەشەکرێ مەکارێکی ناڕەوایە. وەکوتم تەنها دەنگۆیە و مەبەست لێی ئەوەیە هاوڵاتیانی کورد ساردکەنەوە و هاوڵاتیانی کورد ورەی هاوڵاتیانی کورد لەم کەشارە بڕوخێنن ئەگینا قابل قبولکردن نییە. و ناکری حزب کوردەکان، هەموو حزب کوردەکان بوانی کە کورسیان هێناوە، بوانی کە کورسیان نەهێناوە، ناکری ئەمە قبول بکرێ بە دیوەکشا بەتاڵکردنەوەی پرۆسەی هەڵبژاردن و پرۆسەی بەشداریکردنی سیاسی هاوڵاتیانە لە دروستکردنی بڕیارەوە لە دەستنیشانکردنی نوێنەرانی خۆیان خۆ گەر وابێتر بۆ هەڵبژاردن نەکەین. لە 2010 کردوومانە هەروە هەمان پێوەر بەڕێمانە خست، بەڵام ئەمە تەنها دەنگۆیەوە، هیچی تر نییە. دیارە ئەو دەنگۆیە لە دوای دەرکەوتنی دەرەنجامە سەرەتایەکان لەلایەن نەتەوەی عەرەب و تورکمانەوە پروپاگەندەی بووە کرێوە ئامانجش لەو پروپاگەندەی ئەوەیە کە ئەوان یانەوێت لە ڕێگای دەستێوەردانی هەرێمایەتی و نێودەوڵەتی و دەستکاری ئەنجامەکان کەن یاخود لەکەداری ئەنجامەکان لەکەدارکەن بۆی بۆ هیچ پێوەرێکی دیکەی سیاسی لە 4 ساڵی ئایندەدا بەکار نەهێنرێت. و لە هەمان کاتە لایەنە سیاسی کوردیەکان لە بەردەم با بڵێن بەرپرسایەتێکی ئەخلاقی و نەتەوەییدان کە بتوانن یەک ڕیز بن و کۆدەنگ بن لەسەر پاراستنی دەنگی کورد لەم شارە و دەنگی کورد نەکە لە چوارچێوەی مساوەمەی سیاسی و لەگەڵ هیچ وڵاتێکی تردا لەبەرەوەی ئەوەی لە هەڵوەشاندنەوەی یەک لیستی لە کەرکووک لێیان قبول کرا ئەمجارە لە چوارچێوەی مساوەمەکردن لەسەر فەوتاندنی دەنگی کورد پێم وایە دەنگدەری کورد و شەقامی کوردی لە هیچ لایەنێکی قبوڵ ناکا و سزایەدا. بە پێی ئەنجامە بەرایەکانی هەڵبژاردنی 30 نیسان لە کۆی 12 کورسی پارێزگای کەرکووک کورد 8 کورسی پەرلەمانی لە کەرکووک مسۆگەر کردووە کە ئەمەش نەیارانی قەڵس کردووە و وای لێ کردوون هەوڵ بۆ ناشرێنکردنی پرۆسەی هەڵبژاردن و لەکەدارکردنی پرۆسەی سیاسی لە شارەکەدا بدەن. کارۆن محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. یاسین ڕەشید سەرۆکی یەکێتی وەبەرهێنانی کوردستان ئاشکرای کرد بەهۆی ناکۆکییە سیاسییەکانی نێوان هەولێر و بەغدا و